تا ئێستا لە قەزای کلاری ناوەندی داری کردمیان لەلایەن کۆمپانیای ئۆرانۆسەوە خۆڵ و خاشاکی ماڵان کۆ دەکرێتەوە. ئەوەش لە کاتێکدایە کە بڕیاری وەرگرتنی پارە لە ماڵان بۆ وەرگرتنی خۆڵ و خاشا گەیشتوتە شارەوانەکانی گرمیان. هاوڵاتیانی سنووری داری کردمیان لەگەڵەوە دانین کە حکوومەتی هەرێمی کوردستان پارەی خۆڵ و خاشاکیان لێوەربگرێت بۆ هۆکاریەوەی کە قەیرانێکی دارایی سەخت ماوەی دوو ساڵە بەرۆشی کردوون. بەڕای من حکوومەت هیچ نەماوە دەستی بۆ جونگەکانی ژیانی مرۆڤ نەبا. هەموو شتێکی کە موچەی کەم کردووە، موچەی کردە سێ مانگ جاری قەیرانی دروست کرد، ئەوەی سەسی بردو بۆ ئەوەی پارەی خۆڵ و خاشاک لە ماڵە هەژارەکان بسێنێت. تۆ موچەت نییە بیدەی بەم خەڵکات، داهاتووی لەسەر ئەوەی شەتەی پارەی خۆڵ و خاشاکی لێچێنی. ئەنی هیچ قابیل خۆنی هیوادارم خەڵ نەیدات. وەڵاوەری نەگرێ باشترە، ئارەوەڵا باشتر، ئەی نییە، پارە نییە. وان کەمتریان لێ بچێنن مەسەن فەقیرەکە نییەشی هەیە نییەشی. هەیە نیەشی هەیە هەیەشی پارە ئەیداتەوە دەربەست نایێت. وەڵی خۆی جیاوازی بێت باشترە بە هەرێ وەڵە ئار لە پارە داناری وەڵا کابرا هەیە نییەشی زەلامە هیچی نییە. زەلامە چوار مانگ پێنج مانگ جارێک گۆشت ناخوا ئالەم شارەی خۆمانیسا هەیە هەیشە هەیەشی هەیە نییەشی. بەڕێبەری شارەوانەکانی گرمیان هێمە بۆ دەکا کە وەرگرتنی پارەی خۆڵ و خاشاک لە سنووری داری گرمیان گرفتی بۆ شارەوانەکانی گرمیان دروست کردووە بۆ پێی کە بەشێک لە شارەوانەکانیان لە دەرەوەی سنووری داری هەرێمە. هاوکات ئاماژە بۆ دەکا کە ئەوان هەڵدەدەن لە وەرگرتنی پارەدا قورسایی نەخەنە سەر هاوڵاتیان و بەپێی یاساکە تەنیا 30000 لە زۆربەی هاوڵاتیان وەربگیرێ نەک 5000. بەنسبەت ئەو بڕیارەوە خۆ دەزانی گەرمیان منتقەیەکی فراوانە. ئەم پارێزگای ئێمە نزیکەی 600000 کەسی تایە، بەڵام ئەم پارێزگای ئێمە جیاوازیەکانی ئەوەیە. تۆ ئەبینی ئێستا لێرە منتقەیەکی زۆری ئێمە ناوچە دابڕاوەکانە، یعنی ناوچەیەکە کێجارێک قەرار نەدراوە کێ ئیدارەی بدات وەکو مەزبوتیوانە، مەسەن بۆ نمونە خانەقین، بۆ نمونە دووز، بۆ نمونە جەبارە، بۆ نمونە کوڵەجۆ، بۆ نمونە جەلەولا، بۆ نمونە ئەم بۆ نمونە نەوجول، بۆ ئەم شتانە تۆ ناکرێ ئەو بڕیارانی کە لە سلێمانیان لە هەولێرە تەطبیقەکرێ بتوانی لێرە بە ئاسانی تەطبیقی. بۆیە ئێمە وەکو بەڕێبەرایەتیەکی شارەوانیەکان لەگەڵ بەڕێز پارێزگاری گەرمیانە موناقەشەی ئەو مۆزوعاکەین بزانین ئێمە چی ئالە دەبدۆزینەوە بۆی لە ناوچەکەی ئێمە تەطبیق بکرێت. خۆی قانونێکی هەیە، ئەو قانونە ئەڵێ بۆ گەڕەکە هەژارنشینەکان 3000 بەمانگانە بۆ ماڵێک، بۆ گەڕەکە بڵێن ئەوانەی کە گەڕەکان وەزعان باشە 5000 دینارە. بەڵام ئێمە وەکو گەرمیان تقریبن ناو کەلار نەبێ هەندێک گەڕەگینە هەمووی ئەو لەو مستەوایان کە تۆ بێ 3000 نێوەرگری. لەگەڵ ئەوەدا ماوەی زیاتر لە دوو ساڵە قەیرانێکی سەختی دارایی بەرۆکی هاوڵاتیانی هەرێمی کوردستانی کردووە، بەڵام حکوومەتی هەرێمی کوردستان لەبری ئەوەی ئاسانکاری بۆ هاوڵاتیان بکا کەچی خۆی قورسایی خستووەتە سەر شانی هاوڵاتیان. دوا بڕیاری حکوومەتی شۆڕگرتنی پارەی خۆڵ و خاشاکە لە هاوڵاتیان کە لە ئێستادا داوە بڕیارە گشتاندنی بۆ کراوە بۆ ناوچە جیاجیاکانی هەرێمی کوردستان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.